لێرەن ئێستاش مەترسی کرۆنا وەک ڕۆژانی سەرەتایی سەرهەڵدانی زۆرەوە بەبەردەوامی وەچووکەترین کەمتەرخەمی ئاماری تووشبووانی زۆرتر و زۆرتر دەبێ. کرۆنا لە سەرەتای وەرزی هاوین چووە ناو پیکی دووهەم و بە هاتنی هاوین و گەرما ڕۆژ بە ڕۆژ خەڵکێکی زۆرتر توش دەبوون و لەم لاشەوە ئاماری کەسانێک کە بەم ڤایرۆسە گیان دەدەن زۆرتر دەبوو. بەپێی ئامارە فەرمیەکانی وەزارەتی تەندروستی لە ڕۆژانی هاوین ئاماری توشبووان بە کرۆنا تا 300 کەس لە ڕۆژدا بەرز بووە، کە تەنانەت لە ڕۆژانی سەرەتایی سەرهەڵدانی ڤایرۆسەکەش زۆرتر بوو. هەرچەند ناوەندە سەربەخۆکان دەیانوت کە ئامارەکان زۆر زیاتر لەمانەن، ئاماری توشبووانی کرۆنا لە ئێران تا ئەمڕۆ گەیشتۆتە 393425 کەس و ئاماری ئەو کەسانەی بەم ڤایرۆسە گیانیان لەدەستداوە گەیشتۆتە 22665 کەس و ئەم ئامارە ڕۆژ بە ڕۆژ لە هەڵکشاندایە. خەڵکی ئێران وەک هەموو خەڵکی جیهان زیاتر لە 6 مانگە لەم بارودۆخەدان و زۆر ماندوو بوون و زۆربەیان تاقەتی لە ماڵمانەوەیان نەماوە بە هەر بیانوەیەک ڕوو لە سەیران و سەفەر دەکەن. هاوتوی رابردوو بە هۆی مەراسیمی تاسوعا و عاشورا وەک ساڵانی رابردوو چەند ڕۆژێک لە ئێران پشوو ڕاگەیەندرا. هەرچەند حکوومەت ئەم ساڵی سەرباقی بوونی کرۆنا و مەترسیەکانی و هۆشداری پزیشکان بۆ نەگرتنی ئەم مەراسیمە ئیزنی بەڕێوەبردنی مەراسیمی تاسوعا و عاشورایدا و مەراسیمەکە وەک ساڵانی رابردوو بە گەرمی و گوڕی بەڕێوە چوو. وەزارەتی تەندروستی بەهۆی نزیکی زۆری خەڵک لە یەکتر لەم مەراسیمەدا پێشبینی بەرزبوونەوەی ئاماری توشبووانی دەکرد، هەر بۆیە هۆشداری دابوو بە خەڵک کە سەفەر نەکەن و لە ماڵ و شاری خۆیان بمێننەوە تا ئامارەکان زۆر لە ناکاو بەرز نەبێتەوە. بەڵام هەر پێش هاتنی ڕۆژانی پشوو و ڕۆژانی تاسوعا و عاشورا سەفەری خەڵکی ئێران دەستی پێکرد و ڕێژەی دەرچوونی خەڵک لە شارەکان تا ڕادەیەک زۆر بوو کە بەرپرسانی وەزارەتی هاتوچۆ ناچار بوون ڕێگای شارەکانی باکووری ئێران وەک پارێزگاکانی گێلان و مازندران ببەستن و ڕێ نەدەن چیتر خەڵک بچنە ناو ئەم پارێزگایانە. ئێستا کە ڕۆژانی پشوو بەسەر هاتووە و خەڵک گەڕاونەتەوە ناو شار و ماڵ و حاڵی خۆیان، وەزارەتی تەندروستی دەڵێت مەترسی پێنان لە پیکی سێهەمی کرۆنا هەیە و پێدەچێت خەڵکێکی زۆر تووشی کرۆنا بن، هەر بۆیە خۆمان بۆ هەموو حاڵەتێکی نەخوازراو ئامادە کردووە. لەملاوە بەرپرسانی وەزارەتی تەندروستی دڵەکوتەی هاتنی پاییزیان هەیە کە لەگەڵ خۆی پەتای هەمیشەیی سەرما دێنێ و تێکەڵبوونی ئەم پەتایە لەگەڵ کرۆنا گرفتەکان دوو هێند گەورەتر دەکاتەوە. هاوتوی ڕابردوو بەهۆی مەراسیمی عاشورا و تاسوعا چەند ڕۆژێک وەک ساڵانی ڕابردوو لە ئێران پشوو ڕاگەیەندرا. وەزارەتی تەندروستی زۆر بە توندی هۆشداریدا بە خەڵک کە سەفەر نەکەن و لە ماڵەکان بمێننەوە، بەڵام خەڵک جۆبیسی ئەم هۆشداری وەزارەتی تەندروستی نەبوو و سەفەری خۆی کرد و ڕێگاوبانەکانی ئێران لە هاوتوی ڕابردوو زۆر قەرەباڵغ بوو. ئێستا وەزارەتی تەندروستی دەڵێت بەهۆی ئەم سەفەری خەڵک دەبێت چاوەڕێی بەرزبوونەوەی ئاماری توشبووان بین لە چەند هاوتوویدا هاتوودا و پێدەچێت ئێران پێبنێتە پیکی سێهەمی بەرزبوونەوەی توشبووانی کرۆنا. ئێستا چاوەڕێین بزانین ئایا لە چەند هاوتوویدا هاتوودا دیسان بینەری بەرزبوونەوەی ئاماری توشبووانی کرۆنا دەبین؟ ئاکۆ شەمسەدینی، گەلی کوردستان، تاران.